السلام علیکم و رحمت الله و برکاتو ام کاتا تان باش شاب ایشا خوش رو استکانم ام روش باز لوانی اشتی دکین ام آر آی پیلوس فسچولوگرام یا خود پیلوس او نخوشانه ای که ناسوریان هیا بدایت هر دستین باور گرتنی لوکالایزره یکم زر هر وقت لما نکانی تر آماجا ما پیکرد او امارای لبوتی فیربونی سرطایی ها آنید دانوی باشی بیچ آسان فیری امارای بن بویا پروتوکول کان همی خزن لبو برنامه که ایمه لباسی دکین انشاءالله خواه پشتو پنا بیلا وانکانی تر باز دکین لسونیتی خزن کردنی پروتوکول کان زیادر ایج لگل سلاکه دکین ساجتا لکمان پیویستا لبی دید تاوک بزانین شیوه ریکتم چون هر کوتوا ابروی ریکتم شیوه که توزگ انگولیشن ها بوی پیویستا لکاتی پلان کردنی کورونل و اگزیل که لا امارای فسولوگرام زیاد ترکیزی لسه دکین انگولیشن چی بدینی بجویری هر کوتی ریکتم اکی ایمیجه که بچوک دکینه و سلایس سکنیس که دکینه سه دسک فاکتوری که سفر دادنیم با بیشتو چار ایمیج لبا اوی که تا زورترین ایمیج ور بگرین لا کمترین شوینده یا خود لا کمترین موداده هر وقت لونه کدای دیاره لبو اگزیالا کی توزک انگولیشنی دایته لبروی شیوه رکتم هدو کو اما جمع پیکر مستقیم نیا توزک انگولیشنی هیا توزک میلانا او ساتوری شی دادنی تاوکو جوله ای بلاد باول که نتوانی کنترل بکری تأثیر لیمیج کمان نکا بویا ساتوریشن چی لبو دادنه چاوره دکین تاوکو ساجتال تیتوکا در بچی او که دست دکین با پلان کردنی خوامن جزئیه چی لئی میجا که یعنی ساجی تال درچوا ارو اگلوانا که انتر اما جمع پیکرد زور مهمه ایما بزانین بدوائی چی دادا گرین ایما لیره بدوائی ناسور دادا گرم زن او ناسوری نخوشک هیتی او فسولایی که نخوشک هیتی کنتاکتی هی لگر ریکتم یا خود نا همو امارای فسولوگرام پیویست اما کنتراستی لبده بستونو ایمیج ما وگرده یا بستیک نیسه که سی بیدن سیک فاکتوری کشی صفر دبی حتی اکو لا بطانی زورترین ایمیج جور بگرین لو ماده لو مسافه که تز نشان من کردیا لیره به همان شیوات دواد که داری اگزیال کان دو تیب پلانه که کوپی ویتن لسر او پلانی که داد نه بله دمانه وید
ئەمڕۆ 21 ڕەمەزانی ساڵی 2020 هەستا من بە تۆمارکردنی چەند وانەیەکی ئێمارای خوا پشت و پەنابێت و یارمەتیمە بدات لە تۆمارکردنی وانەکانی تریش ئینشاءەڵڵا بەو هیوایان سوودی لێ ببینن. دەستیم بە پلانکردنی کۆرۆنەڵ. کۆرۆنەڵ لە ژۆرێکی ئاماژەمان پێکرد لە وەکو ساجی تەلەکە وەکو ئەگزیێلەکە ببورن، پێویستە بە هەمان شێوە ئەنگولەی شنەکی بدەینێ. لەبوو ئێمارای فستیلۆگرام پێڵبس فستیلۆگرام پێویستە دیقەیەکی زۆری بدەینێ هەتاوەکو شتەکان بە مەزبووتی بەدەر بکەوی لێمان. بەدەر لەبوو هەموو کۆنتراستەکی ئێمارای مەعەدا برێن پێویستە تیوان فاتسات پری ئەن پۆست کۆنتراست وەربگرین. بەدەر لە تیوان فاتسات دەتوانین ڤای تیوان ڤای فاتسات کە لە پرۆتۆکۆڵەکە لە ئەبدۆمین هەیە دەتوانین هەمان پرۆتۆکۆڵ بەکاربێنین لە بۆ پێڵبزیش. هەرچەندە زۆربەی لە دکتۆرەکان کە ئاماژە دەکەن درێن تیوان فاتساتەکە ئیمێژەکان وازعتر بەدەر دەکەوی، هەندێک لە دکتۆرەکان جیاوازی ناکەن لە بینی تیوان فاتسات و تیوان ڤای. تیوان ڤای بەحکمەوەی کاتەکەی کەمە چکە نەخۆشەکە دەبی لەو کاتی هەناسەی ڕابگری هەتا هیچ مڤمێنتێک دروست نەبیتن. لە مدەتی 15 تا 21 سانی ئیمێژەکانی دەتانی وەربگری. کۆپی پارامیتەرسی دەکەم پلانەکەی هەمان پلانی ئەگزیێڵتی توم دەداتێ، بەڵام لێرە 72 ئیمێجی وەرگرتی، 72 ئیمێج یەکجار زۆرە، دێم کەمی دەکەمەوە. ئێستا ئێسئێنئارەکەی کردیە بە 75. محاوڵ دەکەین لە کاتی وەرگرتنی ئێمارای ئێسئێنئارەکەمان لە نێزیک یەک بی سەروی یەک چەند یەک بی مشکلەکمان نییە، بەڵام پێویستە لە سەروی یەک بێت. دەیکێنە کۆنتراست. ئەمجارە دەیکەین بە کۆرۆنەڵ ترانسڤێرس واتە ئەگزیێڵ لە جیهازی سیمنس. زیاتر ئیش لەسەر مەژەرمێنت پارامیتەرس دەکەین واتە پلانەکەی کۆرۆنەڵەکەی پێشترێت چۆن بووە هەمان پلانی بۆ مانداددنێتەوە. لێرە تایمەکەمان 51 سەکەندە یاخود 39 سەکەندە، زۆر گۆرانکاری ناکە لە بەرەوەی پێویست ناکە بە نەخۆشەکەی برێن هەناسەت ڕاگرا.
استله کو انده فلم کان خلاص بو هر دستین با سونیتی فلم کردنی ام ار ای فسیلوگرام به استله کاتی فلم کردن اما تی 1 تی 2 مان هبی لگل تی 2 فات سات زیاتر تركيز لسر كورونا هل دكين اولا فلم كردن لبروي لكورونا الواضح تر بدر دكوي او ايميجي تي وان اكزيا الفايب فاتسات او يعني كورونا الفايب فاتسات سل ايميج من هيا ديكينا بينس في حفت لسر تاولا كوتاي او ايميجاني كوا بيوست ما بينيا خوشي عندك اينو او تي وان فايب فاتسات بري اند بوست كونتراست T1 sagittal vibe fatsat aure ambam shi hatina kota iwani orushman inshallah law ana kan tarbiyak shadabino wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.